واللە لا یحب کل کفار اثیم، اللە جل جلاله هیچ کافرێکی خۆش ناوێت. واضح ئەڵێ کوردی اللە جل جلاله هیچ کافرێکی خۆش ناوێت. تۆ خۆش دەوێت؟ ئەڵێ کارەبای دایناوە قەینا با خۆشمان بێت، ئەڵێ گۆڵی زۆر کردو با خۆشمان بێت، گۆرانەکەی خۆشە با خۆشمان بێت. ها خۆی بگا من هیچیانم خۆش ناوێت، هیچ کل کافر، هەموو کافرێ. کل چییە؟ بۆ گشتیە، یعنی یەک کافر نییە خۆشی بێ الله جل جلاله، ڕقی لە هەموویەتی. واللهی کافرێ هەبووە خۆشی بویستە و ڕزگاری کردە مامی پێغەمبەر بوو صلی الله علیه وسلم کە جوتێ نعلی کردووە سەری تەوقی سەری ئەخوا لە جەهەنەم نی. باشە هیچ کافرێک نییە الله جل جلاله خۆشی بوێ، بۆیە تۆش نەکەی کافرێ هەبێ لە لاو خۆشی بوێ، نەکەی شتی وا نەکەی، یعنی پێچەوانەی الله جل جلاله بڵێ با ئەو ڕقی لێ بێ من خۆشمە، چونکە المرء مع من أحب. پێغەمبەر صلی الله علیه وسلم بە صحابەکان فەرمێتی أنت مع من أحببت، لە ڕۆژی قیامەتا لەگەڵ ئەوەیە کە خۆشتە، لەگەڵ کافرەکە. دوایی نەڵێی نەمزانیوە. هەرچی کافرێکە هەمووشی ئەثیمە، هەموو کافرێ تاوانبارە، یەک کافر نییە بەری بێ و بێگوناح بێ و هیچی نەکردبێ. باشە تاوانەکەی چییە؟ کوفرەکەیەتی. کوفرکردن تاوانباری نییە؟ بڵێ عوزەیر ئیبنی ئەڵڵایە ئەمە تاوانبار نییە؟ بڵێ مەسیح ئیبنی ئەڵڵایە ئەمە تاوانبار نییە؟ غێری ئەڵڵا پەرستی ئەمە تاوانبار نییە؟ با حرام و حەڵال لە غێری ئەڵڵا وەرگرێ ئەمە تاوانبار نییە؟ با بۆیە هەموو کافرێ تاوانبارە و هیچ کافرێکیش نییە ئەڵڵا جل جلاله ڕقی لێی نەبێ، هەمووی ڕقی لێیەتی.